بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم پاش کۆتایهاتنی مانگی ڕەمەزانی پیرۆز هەروەها جەژنی ڕەمەزان جارێکی تر بە ئێوەی بەڕێز و خۆشەویستەکەمەوە لە ئەڵقەیەکی تری بەرنامەی دەرەوی یاریگا و سەرەتاش جەژنە پیرۆزە لە تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پەیام هەروەها بینەرانی تایبەتی بەرنامەی دەرەوی یاریگا دەکەم و بەرنامەیەکی تایبەتیشم بۆ ئامادە کردوون پاش دابڕانێکی زیاتر لە مانگێک، هیوادارم کە لەم بەرنامەیەدا بتوانم ئەو بۆشایانەتان بۆ پڕ بکەمەوە کە لە خیلالی ئەم مانگەدا دروست بووە و ئەو پرسیارانەی کە لای ئێوە دروست بووە سەبارەت بە شێوازی ئێستەی تۆپی پێ لە جیهانا. بە خۆشحاڵیشەوە تاوەی ئەم تەوەرە بە دەوڵەمەندی باسی بکەین بۆ بینەرانی ئەزیز، میوانداری هاوڕێی ئەزیزم چنار عەبدولقادر ڕۆژنامەنووسی وەرزشیم کردووە. چنار گیان جەژنە پیرۆز بێ و سوپاست دەکەم کە بۆم بەرنامە گرنگە لەگەڵما ئامادە بووی. جەژنە پیرۆزە تەبعەن بۆ تۆ و بۆ هاوڕێیان و بۆ بینەرانی بەرنامەکەت بۆ هەموو لایەک. سوپاست دەکەم بۆ میوانداری، هیوادارم بەرنامەیەکی باش پێشکەش بکەین زانیاری بەین بە بینەران. زۆر سپاس. چەنە ئەمەوێ سەرەتا یانی ڕاستەوخۆ بچمە ناو بەرنامەکەوە لەبەرئەوەی تەوەرێکمان دەستنیشان کردووە وەکو پێشتریش قسەمان لەسەر کرد ڕەنگە باسێکی زۆر هەڵگرێ من هەر وەکو پرسیارێکی عادی دەپرسم ئەمە هەر وەکو سەرەتایی بۆچی خولەکانی تۆپی پێ لە هەنێ وڵات کۆتایی پێهێنرا لە هەنێ وڵات بەردەوامی پێیرێ؟ پێش هەموو شتێ بێ ئێمە بە خێرایی ئاوڕێک بەینەوە لە تۆپی پێ با بڵێین لە سەدساڵی ڕابردووە لە سەدساڵی ڕابردووە خولە ناوخۆیەکانی ئەوروپا وەرگرین ڕیتمێکی خۆی وەرگرتووە یعنی تقریبا بۆ بە وردە وردە گەشتۆتە سەر ئەو ڕێگەی کە خۆی خۆی بەڕێوە ئەبا لە وڵاتەکانی ئەوروپایە تۆپی پێ یان خولە ناوخۆیەکان وای لاتبوو لە ئیتیحادی وڵاتەکان بەهێزتر بوو سیستەمی یاریکردن و کات و هەموو شتێک خۆیان خاوەن بڕیار بوون. هەموو شتێک خۆیان کاتیان دانا هەموو شتێک بەڵام ئیتر ئەم ڕووداوی کە کۆرۆنا ڤایرۆس و ئەم شتانە کە هات هەموو شتێکی تێکگا تەبەن ئەم سەلامەتی هەموو کەسێک لە پێش هەموو شتێکەوە و ئەوانە هەموو شتێک وەستا ئەو سوڵتەیە لە دەستی خاوەنی تۆپی پێ نەما یانی لە دەستی خولەکانیان نەما لە دەستی کەسە وەرزشەکانیان نەما چۆ دەستی سیاسەکانەوە واتە وەرزشکارێ خاوەنی خولێک لە ئینگلتەرا لە ئیسپانیا لە ئیتالیا نەی ئەتوانی خۆی بڕیار بە بڕیارەکە چووە دەستی سەرۆکی وڵاتەکە ئیتر ئایا وەزیری تەندروستیە ئایا وەزیری هەچ کاربەدەستێک لە وڵاتەیە لەبەرەوە ئیتر بەدەست ئەوان نەبوو. بۆ نمونە لە وڵاتێکی وەکو تۆ باسیەکەی لە بەلجیکا یان لە هۆڵندا یان لە فەرەنسا سێرەکەی لە هەموو دنیاە وابوو لیژنەی وەک چۆن لای خۆمان هەبوو لیژنەی بەرەنگاربوونەوەی کۆرۆنا شتێکی وا ناوێکی لەو بابەتە لەوێش لیژنەیەک هەبوو بڕیاریە وتی هەموو کۆبوونمە لە فەرەنسا هەموو کۆبوونەوەیەک تا مانگی 9 ئەبێ ڕابگیرێ هەموو چالاکییەکی کۆمەڵایەتی وەرزشی بۆ نمونە هەموو کەرنەڤاڵێک یان سینەما یان ڕۆشتن بۆ منە بۆ وەرزشکردن بۆ مەلەوانگە هەموو شتێک کە ڕائەگیرێ ئۆتۆماتیکی لە ناویانە تۆپی پێش ڕائەگیرێ. یعنی ئیتر ئەوە وای کرد کە بۆ منە لە فەڕەنسا لە هۆڵندا لە کوێ لەوەی دووسێ وڵاتە بەلجیکا هۆڵنداش ئەمە ئەم هەنگاوە بێ بە ڕێگر واتە نەگەڕانەوە بۆ ئەوە بۆ تۆپی پێ پرسیاریان لێ بکەن لە خولە ناوخۆیەکان لە ئیتیحادەکان پێیان بڵێن ئێمە بەتەمای بڕیارێکی واین چکم ئێمە گەر بیرمان بێت لە سەرەتای دەرکەوتنی ڤایرۆسەکە هەموو قسەکان لەسەر ئەوە بوو سەلامەتی هەموو لایەک لە هەموو شت گرنگترە بۆیە ئەو بڕیاریان بۆ سەلامەتی وڵاتەکان. باش ئەمەی تۆ وتت وەکو سەرەتایەکی ئەو بابەتەیە ئەو کە ئێستا ڕوویدا بەڵام من دوو لێدوان وەکو پرسیارێک ئاڕاستە بکەم. ئەلیکساندەر سێڤێرین سەرۆکی یوفا باس لەوەکە کە ئێمە پاڵەوانەتی یۆرۆمان داخستووە دواخستووە بەهۆی ئەوەی کە خولەکان تەواو بێ و یەکێتیەکان بەرپرسیارن لە تەواوکردنی خولەکان. لە لایەکی ترەوە سەرۆکی ئیتیحادی فەڕەنسی هەروەها ڕانەری هەڵبژاردەی فەڕەنساش تەنانەت بە دەستخۆشیش دەستخۆشی دەکەن کە کۆتایی هێنراوە بە یاریەکانی خولی فەڕەنسی و پاریس سەنجەرمان کراوەتە پاڵەوان نوێنەرەکانی خۆیان بۆ چامپیۆنزلیگ دیاری کردووە تەنانەت تیپە دابەزیوەکانیشیان دیاری کردووە. لەسەر باری ئەم یانی ئەم دوو لێدوانەش لەو لاشەوانە جۆن میشێل ئۆڵاس سەرۆکی لیۆن ڕەخنەی هەیە بەوەی کە تیپەکەی ئەمساڵ بەشداری هیچ پاڵەوانێتیەکی ئەوروپی ناکات لە کاتێکا پارەیەکی زۆری سەرف کردووە بۆ گواستنەوەی یاریزان ئەڵێ مەعقولیەتی تیا نیە وڵاتانی تر ئەم بڕیارە نایەن ئێوە پێشوەختە ئەم بڕیارە ئەیەن. ئەم لێدوانانە لە کوێوە سەرچاوە ئەگرێ و کامیان دروستترینن لە ئێستەیا؟ خۆی پێشتر کە من وتم تۆپی پێ سیستەمێکی وەرگرتبوو چەند ساڵێکی ویست تا ئاوا ڕێک خرا. کاتێک کە بە شتێکی کارەساتێکی سروشتی تێک ئەچێت بێگومان ناتوانی تۆ بەو بڕیارانە هەموو لایەک ڕازی بکەی. وەکو وتم کاتێک کە لە فەڕەنسا حکوومەت بڕیارەیە ئەوە بکات بێگومان ناڕەزایی لێ ئەکەوێتەوانێ. یانی ئەوە وایە یان بۆ نمونە تۆ سەیرەکەی لە خولە. قەرارەکە ئەوەیە ئیتیحادی فەڕەنسی خۆی سەرپش یانی ئیتیحادی وڵاتەکان سەرپشک کراون لەوەی کە چ قەرارێ یەن بە تەنسیق لەگەڵ حکومەتە. یەکێتی تۆپی ئەوروپا کاتێک پەیوەندیەکە بە یەکێتی ناوخۆیەکانەوە ئەڵێ بڕیاری ئێوە چییە بەس ئەونەیە پێمان بڵێن ئەگەر لە بیرت بێ یەکەم جار کە بەلجیکا یەکەم وڵات بوو کە خولەکەی هەڵوەشانەوە یەکێتی تۆپی ئەوروپا پەیوەندی پێوە کردبوو بەوەی کە ناڕازییە نەک لەسەر هەڵوەشاندنەوەی خولەکە، ناڕازییە کە پێشتر ئاگادار نەکراوەتەوە. واتە تۆ ئەبێ ئەبێ ئەو خولە کاتێک بۆ نمونە خولی وا بۆ نمونە خولی ئیتاڵی بڕیارەیە هەڵی بوەشێنێتەوە ئەبێ پێشتر لەگەڵ ئیتیحادی ئەوروپیا پەیوەندیان هەبێ پێیان بڵێ ئێمە بەتەمای ئەم بڕیارین ئێمە ئەوە ئەکەین واتە ناکرێت تۆ خولێک هەڵبوەشێنیتەوە بەبێ ئەوەی یەکێتی تۆپی ئەوروپا ئاگای لێبێ ئەگەر لەبیرت بێ ئەو ئەو ساڵی کە لە ئیتاڵیایە 2006 2007 کە پێش ئەوە کە دوای جامی جیهانی ئەوەی کاڵچۆپۆلی یۆڤاندۆس ئەوانە من لە بیرمە یەکێتی تۆپی ئەوروپا داوای لە ئیتحادی ئیتاڵی کرد وتی ئەوە شتێکی ناوخۆییە ئێستا پێمان بڵێن کێ سەرەکەوێ بۆ چامپیۆنز لیگ یعنی ئەوەی کە لای ئێمە گرنگە پێمان بڵێن کێ پاڵەوانە کێ سەرەکەوێ بۆ چامپیۆنز لیگ ئەم شتانە واتە تۆ بڕیارەکانی ناوخۆیە ئەی کاتێکیش لە فەڕەنسایە بڕیارەکە ناوخۆ دراوە ئەوان تەنها چاوەڕێی پەیوەندیەکە ئەکەن بێگومان دوایی لەسەر ئەگەر لە پرسیارێکی ترا لەسەر جامی ئەوروپای کە خرا ساڵی داهات. باش لێدوانەکەی جۆن میشێل ئۆڵاس چۆن لێکەیتەوە کەڵێ ئێمە یانەکان ڕێکخستنێکمان کردووە بۆ تیپەکەمان کە لەم وەرزەیە بەشداریەکەین بە پێی یاریەکان یعنی ئێمە بارودۆخی خۆمان ڕێکەینەوە بەڵام ئێستا لیۆن لەم کاتەی کە خولەکە وەستێنرا، لە کاتێکا یەکێک بوو لە تیپە باشەکانی ئەمساڵی فەڕەنسا، بەڵام چەند یاریی کۆتایی وای لێکرد کە بەشداریی پاڵەوانێتی ئەوروپییەکان نەکات. تا چەند ئۆلاس لەم لێدوانەیە لەسەر حەقە؟ خۆی هەر ئەو نییە، یانەی بچووکیش هەن لە لە ڕیزبەندەکانی خوارەوە یان لە خولی پلە دوو ئەیەوێ سەرکەوێ. بۆ نموونە لە خولی هۆڵەندی یانەیەک هەیە لە یەکەمی ڕیزبەندیە زۆر نزیکە لەوەی کە سەرکەوێ بۆ خولی پلە یەک ئەویش ناڕازی ناڕەزایەتی دەربڕی و گەشتۆتە دادگا و لەوانەیە ئەوان ئاسانتر بێ سەرخستنیان بەڵام ئەمەی ئەمەی لیۆن ڕاستە کەسێکی بەناوبانگ جۆن میشێل ئۆلا سەرۆکی یانەی لیۆن کە کە ئەم لێدوانی ئەو بەڵام کە سەیریشەکەی ئەوان شەشەمن زۆر نزیک لە یەکەمەوە بەڵام بێگومان ئەو شتانەش هەر ئەبێ وەکو وتم لەو باوەڕام دادگا خۆی ئەوە یەکلایی بکاتەوە بەڵام مادەم کارەساتەکە سروشتیە و لەدەستی کەسا نیە و هیچ بەڵگە هیچ ئەگەرێکیش نیە بۆی لە کۆتایی هاتنی خولەکەیا بتوانێ ئەوە بکات ئەگەر لە تۆ پێت وایە یوفا ڕەزامەند بێ بەم کاری هۆڵندا و بەلجیکا و فەڕەنسا؟ لەو باوەڕانی ببینی ئەڵمانیا بە بارودۆخێکی سێ هەفتە بەڕێوە چووە. لەو باوەڕانیم کێشەیەکی ئەوتۆی بۆ دروست بێ بۆ پێی کە بۆ یەکێتیەکان بچکم یوفا ئەیەوێ هەرچۆنێ بێ ئەم خولە ئەم وەرزە بگەێنێتە ئەنجامێک بگەێنێتە شتێک یانی تۆ تەواوی یەکەی یان بەڕێوەی ئەبەی لەوانەیە بەڕێوەبردنەکە لە ڕووی دارایی و دوایی باسیەکەین زۆر زۆر گرنگتر بێ بەڵام ئیتر ئەگەر کۆتاییشی پێبێنی بۆ ئاسانتر بێ بەڵام ئێستا بۆ نەبیرمان نەچێ من لە فەڕەنسا کە تۆڵی کۆتایی پێن و هەموو چالاکیەکی وەرزشی تا یەکی نۆ وەستاوە واتە یانەی لیۆن و یانەی پاریس سانجێرمان ناتوانن چامپیۆنز لیگ لە فەڕەنسا یاری بکەن، ئەبێ یارییەکانیان بەرنە دەرەوەی فەڕەنسا، بەتایبەتی پاریس کە سەرکەوتووە. بەتایبەت ئەمە دەبێتە ئەمرێک بەسەر ئەم تیپانەوە لەبەرەی تۆ خولی ناوخۆی تەواو کردووە، ئەمە واقعێکە بەسەریان دروست تۆ حساب کە گەر بۆ نمونە پاریس سانجێرمان لە ئێستەوە دانیشتوون ئەوە مانگی شەشە تۆ دانیش مانگی شەش دانیشێ حەو دانیشێ لە مانگی لە حەوتی هەشتا یاریەکە یانی تۆ چوار مانگ ئەو تیپە پێنج مانگ دانیشێ هەر نازانم دوای ئاستی یاریزانەکان چی بەسەریە. زۆر باشە بچمە سەر خاڵێکی لێدوانەکەی دیشام وەرگرم کە باس لەوە کە دەستخۆشی لە سەرۆکی ئیتیحادی فەڕەنسیەکە کە خولەکەی کۆتایی پێنا و ڕەخنە لە ئەڵمانیا ئەگرێ باس لەوە کە ینی شتێک لە لێدوانەکەی هەیە سەرنجی ڕاکێشام حەزەکەم ینی لەگەڵ تۆشا گفتوگۆی لەسەرکەین ئەڵێ مەعقولیەتی تیا نیە یاریزانەکان لە ناو یاریگایا پێکدادان لە نێوانیانا ڕۆیا و هەموو لێک نزیکن بەڵام لە دەرەوەی یاریگا هەموو لێک دوورن بە مەسافەیەک و دەمامکیشیان. پێوەیە. پێت وایە ئەمە چ وەڵامێکی هەبێ بۆ دیشان؟ خۆی ڕەخنە زۆر هەیە، هەم لەوێ هەیە هەم لە ئینگلتەرا، تەنانەت لە ئێستا لە ئینگلتەرا ڕەخنەکان زۆر زۆر بوون بەوەی کە گروپێک دروست بوون یاریزانە ڕەشپێستەکان. خۆی واقعێک هەیە لەم ڤایرۆسی کۆرۆنایە کە زۆر خۆش نییە باسی جیاوازی ڕەگەز و ڕەنگ و ئەم وڵات و ئەم شتانە بکەی، بەڵام بە ناچاری ئەبێ ئەو داتایانە بڵاو کەیتەوە کە ڕێژەی تووشبووان و مردووانی کەسی ڕەشپێست چوار ئەوەندەی کەسی سپی پێستە، وەکو لایەنی ڕەگەزپەرستی ناڵێم، باس وەکو داتا. بۆیە جولیان لوسکۆت کۆمەڵی یاریزانی تر ڕەحیم ستێرلینگ کانتێ هەر ناوێرێ بێتەوە بۆ مەشقکردن ئەو یاریزانانی کە لە خێزانەکانە کەسێکی نەخۆشە یا شتێکێ گروپێکیان کۆکردەوە کە ئەترسن ئەوانیش. یان باس لەوە کرێت کە خۆی هەموو ڕەخنەکان هەیە بەڵام هەنگاو یەک بە دوایەکەکانی بۆندزلیگا من گوێم لە یاریزانێک بوو لە لێدوانێکی ئەڵێ من کە یەمە ناو یاریگاوە کە یەم مەشقەکەم کە یەم یاری ئەەکەم زیاتر هەست بە ئەمانەکەم وەک لە دەرەوە وەک ئەچم بۆ مارکێتێک تۆ یاریزانەکان لە یاریگایە لە هەفتەکەیا سێ جار پشکنینی پزیشکیان بۆ کراوە. ئێستا بۆ نمونە لە ئەڵمانیا کە تۆ شەممە یاریەکەی ڕۆژی هەینی بەیانەکەی ئەو یاریزانە پشکنینی بۆ کراوە شەممە بەیانەکەی ئەنجامەکەی دەرچووە هیچ کێشەیەکی نییە هەڵگری ڤایرۆسەکە نیە تۆ ئێوارەکە لەگەڵ تۆ یاریەکە یعنی تۆ حساب بکە لەوانەیە ئەگەرێکی زۆر کەمە لە هاتنیا بۆ یاریگا ئەمەلێکی زۆر کەم لە هەزارا یەک ئەگەر هەیە کە یاریزانێک ببێت هەڵگر بەڵام هەموو شتەکان کراوە بۆی کە ئەم یاریزانانە نەبنە هەڵگری ڤایرۆسەکە ئەمە وەکو هەنگاوێک کە هەم لە ڕووی دارایی و هەم لە ڕووی کرانەوەی کۆمەڵگا بۆ ئەوەی وردە وردە ژیان ئاسایی بکرێتەوە. خۆی ئێستا ئێمە لای خۆمانە گە تۆ ناتوانین لە کوردستان بەراوردی کەی بە دەرەوە بۆ من لە کوردستان ئێمە شتەکان زۆر بە خێرایی دامان خست و زۆر بە خێراییش هەموو شتێک کرایەوە بەس لە ئەوروپاوان نییە لەوێ ڕاستە بە خێرایی داخرا بەڵام هەنگاو بە هەنگاو بۆ من لە ئیسپانیا چەند ڕۆژێک لەمەو پێش ڕیستۆرانتەکان بۆیان هەبوو بیکەنەوە تەنها ئەتوانی لە دەرەوە دابنیشی ناو قەدەغەیە یعنی وردە وردە شتەکان لەوێ ئەکرێتەوە بەڵام جیاوازترە و هەنگاویان زۆر بۆ ناوە ئامادەکاریان زۆر بۆ کردووە ئەگەر هاتوو کێشەی بۆ دروست نەبێت بۆی کە ئامادەکاری بکرێت بۆی کە ژیان ئاسایی بکرێت چکم ئێمە گەشتوەتەوە قەناعەتەی کە دۆزینەوەی ڤاکسینێک بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە ڕابگرێ و ئاسان نیە و وازوو نیە. زۆر باش یانی ئەوەی تۆش تۆ ناکرێ واز لە تۆپی پێ پێ بێنی تا ساڵێکی کە. سە واقعێکیش ڕوویە پێویستەکە ژیان بەردەوام بێ و کۆرۆناش بەردەوامە. یەک خاڵی تریش باس بکەم کاک محمد بۆ نمونە بۆ کەسێکی وەکو من لە کوردستانم کەسێک لە ئەفریقایە لە یابانە لە ئوسترالیایە هیچ شتێک لە ئەوروپایە ڕاستەوخۆ کاریگەری لە من ناکات لەگەڵ ڕێزما بۆ ئەوانەی تری کە بۆ نمونە هونەری گۆرانی لێرە ڕاستەخۆ کاریگەری لە من نەکات ئەگەر بوەستێ ساڵێک فلیم بۆ نمونە یان مۆسیقایان مەسرحیە گیان وێن ئەوانە هیچ کاریگەری لە من بۆ گەشتی تیارە لە ئەڵمانیا بۆستێ هیچ کاریگەری لە من نەکات تەنها تۆپی پێیە کە لە ئەوروپا ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر شخصێک بۆ منە لە یابان. شەخسێک لە ئوستوڕالیا یانی بۆ نمونە تۆ هەر شتێک لە ئەوروپایە ڕوو بدات گرنگ نییە بەلای منەوە بۆ نمونە باش یان خراپ یا بوەستێ بڕوا تەنها تۆپی پێکەیە منە بەستێ بێەوە ڕاستەوخۆ لەبەرەوە هەمومان تۆ ئەوان وا ئەکەن کە تۆ ئەو شتە بخەنەوە کار بۆی هیچ نەبێ خەڵک بە خۆیانەوە مەشغوڵ کەن. تەبعەن پێشتریش ئینفانتینۆ ئاماژەی بەو خاڵەیا بوو کە ئەرکەکەی ئەوان چەند قورسە یانی تۆپی پێ چ قورساییەکی بۆ بەم دابڕانەیە ئنجا هێندەی تر قورسایی تۆپی پێ ملیۆنان کەس لە دەرەوەی ئەوروپا ئیشیان لەسەر تۆپی پێیە، تۆ بەس سەیری کوردستان کە کۆمەڵێک گەنجی زۆر کارەکەن لەو بوارە لەسەر تۆپی پێی ئەوروپا یانی من لەگەڵ ڕێزمە هەموومان حەزمان نەکرد خولی کوردستان زۆر زۆر باش بووە بەڵام خولی کوردستان وەستاوە کاریگەری ئەوتۆی نەبووە لەسەر خەڵکی ئێمە لە تاو لەگەڵ خولی ئیسپانیا بۆ نمونە یعنی سەیری کەی ئەو سەیرەکەی ئەو ئەوە لە تەنیشت خۆمانەوەی ئەو چەند دوورە ئەو کاریگەری لەسەر من هەیە. هەر بەسیترین شت یانی ئەوە چەنێکە خولی کوردستان وەستا ئێمە چەنێکە هەوڵین لێدوانێ وەرگرین لەوەی کە خولی کوردستان ئاقارەکەی بە گوێکا کە من ئێمە بە درێژایی ماوەی کەرەنتینە و ئەمانەش هەواڵی وەرزشی لە پەیام مار بەردەوامیە بووە کەس لێدوانێکی بۆ ناین بەڵام لە خوا بەزیابێ ئاگامان لە ئیسپانیا و ئیتالیا و ئینگلتەرا و وڵاتانی ترەیە کە چی ئەکەن و چی ناکەن یانی ئەوەی باشترە باش ئەگەر پرسیارێکی تر بکەم سەبارەت بە دەستپێکردنەوەی ئەڵمانیا وەکو بۆچوونی خۆت سە یانی هەڵسە یاریەکان بە تایبەتی کە سێ هەفتە بەڕێوە چوە لە نێو ئەم هەفتانەیە یاری لوتکە هەبووە کە دێر کلاسیکۆی ئەڵمانیا بووە لە بەینی دۆرتمۆند و بایرن مونیخ و کە بە ڕێژەیەکی زۆریش ئەو خولەش تا ڕادەیەک بەرەو یەکلابوونەوە ڕوا لە سوودی بایرن مونیخ. هەڵسەنگاندنی تۆ بۆ تۆپی پێی دوای کۆرۆنا چییە؟ خۆی پێش هەموو شتێک لام سەیر بوو کە من یەکەم یاریم بینی چاوەڕێمە کرد یاریزان. لە ڕووی جەستەییەوە ماندوو بێ یان کۆمەڵە شت ڕووبا، بەڵام وردە وردە تەبعەن کاتمان نەبێت تا خولەکانی تریش بینیم بزانین چۆنە، بەڵام یەکێ لەو خاڵە گرنگانە چۆناییە کاریگەری هاندەران لە یاریگا زۆر زۆرە، سەیرەکەیت بۆ منی بینەر زۆر زۆرە، بەڵام ئەبێ لەگەڵیا ڕابێم چکم ئەم قسەیە ئەبێ هاندەران جوان جوان یانی هەر جارێ هەواڵێک لەسەر گەڕانەوەی خولەکان دەکەی ئەو پرسیارەکە بە هاندەرەوە یا بێ هاندەرە وەرزی 2009 2020 هاندەر لە یاریگایە نابیننەوە یانی چاوەڕێ ئەوە مەکەن هەم لە خولە ناوخۆیەکان هەم لە چامپیۆنز لیگە سەرەتای وەرزی 2020 2021 یش هاندەر نییە یانی ئەکرێ لە 2021 لە ئەکرێ دوو سێ مانگ دوای ئەوە لە مانگی دوانزە لە مانگی یەک کاتۆ هاندەر ببینیتەوە ئاسان نییە و قەرەباڵخی دروست کردو ئەمە یەکەم ئەبێ لەگەڵ ئەوەیان ڕابێ دووەمیان سەیرەکەی تیپەکان ئەچنە میوان و دەرەوەی یاریگا و ناو یاریگە کەمتر کاریگەری هەیە لە بەروی کە تۆ هاندەر نییە سەرەکی تیپەکان میوانەکە ئەنجامیان زۆر باشتر لە تیپی خاوەن یاریگا. ئەوەش خاڵێکی تر. دووەمیان بەبێ هاندەر لە ڕووی تاکتیکیەوە تیپەکان ئەتوانن باشتر یعنی پلانەکانیان جێبەجێ بکەن وەک لەوەی کە هاندەر ناتوانێت کاریگەریان لەسەر بکە. هەڵەی ناوبژیوان لەوانەیە بۆ نمونە کەمتر بێت چکم ئەو زەختەی لەسەر نییە. ئەم شتانە هەمووی پاشان خاڵێکی تری زۆر گرنگە کە تۆ پێنج گۆڕانکاری هاتۆتە تۆپی پێوە ئەم پێنج گۆڕانکاریە بۆ تیپە گەورەکان زۆر باشترە بۆ لەبەرەوەی تیپە گەورەکان کۆمەڵی یاریزانی باشیان هەیە لەسەر کورسی یەدەگ زۆر جار بەهۆی نەبوونی گۆڕانکاری سیانی هەبوو نەیتوانیوە بیخاتە ناوە تیپە بچکۆلەکان ئاستیان لەیەکەوە نزیکە هەمویان بەڵام تیپە بەهێزەکان سەیرەکەی بۆ نمونە ڕیال مەدرید بە نمونە یاریگری کۆمەڵی یاریزانی زۆر باش هەبوو زۆربەی کات هێرشبەرە لاوەکان نەیەتوانی لەبەرەوەی کە بەدلی نەئەما بۆ نمونە سەی مان سیتی کەی سەی لیڤەرپوڵ کەی ئەتوانێت گۆڕانکاری زۆر زیاتر بکات بایەر میونخ یۆڤانتۆس لەمە دوو ئەمانە سوودی زیاترێ بێ لەگەڵ ئەوەی بە دڵنیاییەوە من لێدوانی خۆم نییە هی مۆرینۆیە دوێنێ لە سکای وتی وتی بۆندی گەورە لە تۆپی پێیا نابینین کە بۆندی کە گواستنەوەی یاریزانان کرایەوە. زۆر باشە هەر ئەمەی مۆرینۆ کە باست کرد لە زمنی ئەو لێدوانەیە باس لەوەشەکە کە گرەنتی ئەوەیە هیچ یاریزانێ ناتوانێت ئاستی خۆی پێشکەش بکاتەوە لە دوای کۆرۆنا و گلەی و گازندەشی لەوە کرد یانی مەعقولیەتی تیا نییە ئەڵمانیا دەستی بە یاریەکان کردۆتەوانێ وڵاتانی تر ئەو جوڵەیان نییە وەک ئەبینین ئێستا لە ئینگلتەراش یانی پێش دەست پێکردنی ئەم بەرنامەیە باس لەوە کرا کە ئینگلتەراش هەنگاوی گەورەی ناوە کە حەڤەی مانگ بە دوو یاری دواخراو دەست پێ بکاتەوە هەڵسەنگاندنی تۆ یانی جگە لە نەقسی هاندەر لە یارەکانی تۆپ پێ وەکو چێژ وەکو ئەنجامی تیپەکان پێت وایە لە جێی خۆی ماوە؟ خۆی بەشێکی گەورەی کاریگەری هاندران لە ناو یاریگا زۆر زۆر یعنی چاوەڕوان کە سەیر یاریەکەکەی پێ وکوتم پێویستە بە کاتە تا لەگەڵیان ڕابێ بیر لەوە ئەکرێتەوە کە دەنگی بەس تا ڕادەیە تەسویرەکان باش بوو ئێستا زۆر مدەڕەج پیشان یانی تەنانەت ئیحتیاتی ئەوەشیان خستووە. ڕاستە دەنگی هاندەریان بۆ بەتەما بوون بۆ زیای بکەن ئەو شتانە بەڵام ئیتر ئەبێ تەرکیزێکی تەواو بکەیت ئەبێ هەموو شتێک لەگەڵ لەگەڵیان ڕایەیت یانی هەموو ئەبێ تۆ تەرکیزێکی تەواو بکەیت لەسەر جوڵەی یاریزانەکان لەسەر ئەم شتانە کە ئەوە زۆر کاری کاریگەری ئەبێ چۆنڵی ئەوەی کە پێڵێن بێزارە نەکە ئەو شتەوە بکەی بڵێ وڵی تاقەتم نییە چونکە وردە وردە وای لێ تۆ لەگەڵ ڕووداوەکانە ئەڕۆیت و ڕای بە وەزعی یاریەکە ئەتوانی زیاتر تەرکیز بکەی بەڵام ئیتر وەکو تۆش لە سەرەتای وتم بارودۆخێکە و هاتووە ئەبێ لەگەڵ یا ڕابی یا ئەبێ تۆپی پێ نەکەی یا ئەبێ ئاوا لەگەڵ یا بڕۆی بەڵام ئیتر وەکو وتم گۆڕانکاری ناو یاریگا و دەرەوەی یاریگا ئەو شتانە هەمووی کاریگەری باشێ بێ قسەیەکیش کرا لەسەر ئەوەی کە چۆن تۆ یاریزان نابێ حەفلە بکا نابێ باوەش کا بێکا ئەی لە کۆرناڵا چۆن شکانیان شکانیان لە ئەڵمانیا لە دوو سێ یاریە کە گۆڵ کرا تەنانەت باوەشیشی یانی تیا بوو. خۆی ئەوە هەم لەلایەنی ئەوەی کە تۆ بە خەڵک بڵێ کە ئەم شتە هەیە و ئەم ئەم جیاوازییە یانی لە خەڵک نزیک مەبنەوە بە تۆ ئەڵێ دووەمیشیان وەکو سەرەتا وتم هەموو ئەم یاریزانانە تێستیان بۆ کراوە هەڵگری ڤایرۆسەکە نین بەڵام ئەگەر لە هەزارا یەک شتێکی وا ڕووبات بۆی بە زووترین کات یاریزانەکە جیا بکرێتەوە تەقریبەن هەموو خولەکان ڕێکەوتون لەسەر وێگە یاریزانێک هەڵگری ڤایرۆسەکە بێ حەو ڕۆژ جیا بکرێتەوە نەک لەوەی 14 یانی نزیک بوونەتەوە لەوەی کە حەو ڕۆژ جیا بکرێتەوە چکم ئەگەر بێت و شەپۆلێکی زۆر ئەگەر لە تیپێکا پێ شەش یاریزان بیگرێ خراپە بەڵام تا ئێستا ئەوەی کە لە ئەڵمانیا بینیمان بە باشی کۆنترۆلی وەزعەکە کراوە نایەڵن کە هەرچەنە هەندێ یاریزانیش لێرە و لەوێ یاری ناتوانانی کۆنترۆلی یاریزان بکەی کە جاری وایە شەوان ئەچێتە دەرەوە یان شتێک ئەکات ئەوە کێشەیە دوایی. باش ناچارەبم لەبارەی درێژەدان بەم یاریانە بچمە سەر تەوەرێکی زۆر گرنگ کە ئەویش. داهات و بارودۆخی ئابووری یانەکانە. زۆرترین ڕەخنە لەسەرەوەیە کە بەردەوامیدان بە خولەکان تەنها و تەنها لە پێناو کەمکردنەوەی زیانی دارایی یانەکانە، ئەگینا ئەو چێژە و ئەو ئەنجامانەی کە پێویستەکات لە تۆپی پێیا بەرهەم بێت وەک ئەوەی لە ساڵانا هاتووە لە ئێستایا ئەمە بوونی نامێنێت لە تۆپی پێیا. ئایا ئەمە واقعە ڕاستە؟ خۆی واقعێک هەیە کە لایەنی دارایی لە تۆپی پێیا زۆر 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 گرنگە هیچ کەسێ نکۆڵی لەوە ناکات. شایەنی تەزحیەیە لایەنی دارایی وایە؟ بێگومان و زۆر زۆر یانی تۆ سەیری کە یانەکان کۆمپانیایەک نین بۆ قازانج، واتە ئەم یانانە لەسەر قازانج نەژیاون، یانەکان کۆمپانیایەکی مۆبایل یا سەیارە نییە ملیارەها دۆلار قازانجی کردبێ و ئێستا کێشەی نەبێ بڵێ با ساڵێ قازانج نەکەم بەیارەکان تەواو کەم. یانەکان چەندێک پارە ئەم خاڵە زۆر گرنگە ئەبێ بینەران بیزانن بەهۆی مونافەسەی زۆری یانەکان لە بەدەستهێنانی نازناو و کۆکردنەوەی ئەستێرەکان یانەکان چەندێ پارە پەیاکەن پێشتر بۆ نمونە پێشبینیان کردووە 700 ملیۆن پەیاکە ئەمساڵ سەرەکەی 710 ملیۆن سەرفەکە یعنی بەرشەلۆنە ساڵی ڕابردوو شانازیە کرد بەوەی کە 11 ملیۆن یۆرۆ قازانجی هەبوو زەرەری نەبوو یعنی زۆربەی زۆری یانەکان دەستکەوتە لە زەرەران یعنی تۆس ئەو یانانی کە سەرۆکێکی دەوڵەمەنی هەیە مانسیتیە یان یان مانچستەر یان زۆر زۆر یانەی تر هەیە ئەوانە لە زەرەرا بوون لە ڕابردووە واتە یانەکان چەنی پارە دەسەکەوێ ئەوەنەش سەرفەکات کاتێک تۆ تەبعەن پەخشی تەلەفیزیۆنەکان بە چوار بڕ پارەکە وەرەگرن یعنی تۆ گەر حساب کەی 38 هەفتەیە کە ئەیکەی بە 18 18 ئەکەی بە نۆ نۆ یاریە کرێ و تۆ بڕێک یانەکان بڕێکی ئێستا بۆ نمونە بۆ یانەکان ئینگلتەرا دەوڵەمەنن یانەکان ئینگلتەرا دەوڵەمەنن لە بەروی کە پەخشی تەلەفیزیۆنی لە پرێمەرلیگ زیاترە لە خولەکانی تر ئەی کە تۆ ئەو پارەیە لاببەی ئیتر یانەکان ئەو پارەیە لە کوێوە بێنن یعنی ئەمە زۆر نمونەیەکی بچوک بێنینەوە بۆ من لە ئینگلتەرا پرێمەرلیگ ئەفرۆشرێ بە پارەیەکی خەیاڵی چامپیۆنشیپیش ئەفرۆشرێ League One و League Two هەیە لە خوار ئەم دوانەوە League One و League Two زانی بە چیە ژین بە دوو شتە ژین پەخشی تەلەڤیزیۆنیان نیە تەبعەن داهاتی هاندەران کە یەنە یاریگاوە بۆ نمونە جێی 5-6 هەزار هاندەرە بێت بلیتەکە گرێکی دە یۆر دە پاوەند بە نیەنە ژوورەوە دووەمیان ئەو خواردن و مەشروباتی غازی و ئەوان ئەلکهۆل و ئەوانە کە ئەفرۆشێ لە چۆنە یاریگاکە بەم دوو داهاتە ئاژین کە تۆ هاندەر نەیە و فرۆشتنی ئەوەشی نەبێ خولەکە هەڵوەشایەوە یعنی لە خولەکانی خوارەوە لە وڵاتەکانی زۆربەی هەڵوەشایە بۆ ناتوانێت ئەو داهاتە پیاکە خولەکەی پێ تەواو ناکرێت سەیرەکەی بەڵام چامپیۆنشی بۆ نمونە پرێمەرلیگ پێویستی بەو داهاتی پارەیە یعنی ناکرێت تۆ ئێستا بۆ نمونە هەموومان مێسی و ڕۆناڵدۆمان خۆشەوە و هاندەرێکی زۆرێ بەچی پارەی ئەو دوو یاریزانایە گەر تۆ بڵێ وەڵا خولەکە تەواوەکەم و بەخشی تەلەڤیزیۆنیش ناکەی بەچی نزیکەی چوزانم باز لە 50 ملیۆن موچەی ساڵانە ئەکرێت یان ترنەزانم دوای باجیان پێش باجی هەر شتێکە بۆ منە نەیمار باز لە 30 ملیۆن ئەکرێت یان شتێکی بەچی ئەو پارەیە بەیانەکە یعنی ئەو پارەیە زۆر زۆرە ڕاستە یاریزانەکە ئامادە بۆ دوو مانگ ئەو ئەو موچەکەی کەم کاتەوە بەڵام هێشتا زۆر زۆرە بۆ یانەکان یعنی یانەکە ناتوانێت ئەو ئەو بڕە پارەیە دابین کە ئەگەر ئەو پارەی پەخشی تەلەڤیزیۆن یان نمونەیەکی کە بۆ نمونە تو ئارسیناڵ لە هەموو یانەکان زۆربەی زۆریان ناوی یاریگاکان فرۆشتووە بۆ نمونە ئارسیناڵ ناوی ئیماراتە ئەم کۆمپانیا کە هاتووە لەگەڵ ئەرسیناڵ ڕێکەوتووە بەو مەرجەی هەموو ساڵێ 18 یاری پرێمەرلیگ لەو یاریگایە بکرێ. ئەی کە تۆ دوانزە یارییەکەی شەش یاری وتیان نەکردو ئەی پارەکە و کەم ئەکاتەوە ئەو خۆ هەر ئەوە نییە یعنی بۆ ئەو ڕیکلامانی چواردەوری یاریگاکان ئەی ئەوانە تۆ کە تۆ تۆ سەیرەکەی ڕیکلامێک لە کەناڵێک بە دنیاە پارەیە سەترایتێکی گەورە تۆ ڕیکلامی چواردەوری یاریەکان ماوەی نەوە خولەک بە بەردەوامی سەر شاشەکەیە پارەیەکی خەیاڵی ئەوانەیە و پارانە نەبێت واتە پەخشی تەلەڤیزۆنی زۆر زۆر گرنگە لە هاندەرانی ناو یاریگا گرنگترە لە ڕووی مادیەوە بەڵام لە ڕووی ڕۆحیەت و لە ڕووی خۆشی بۆ ئێمە هاندەرانیش لە ناو یاریگا گرنگن. کەوابێ ئەمە وەڵامێکی ڕوونە کە ئەگەر یاریەکان بەردەوام بێ بە بێ هاندەر لەژێر ئەو بارودۆخە تەندروستیەیە ئەمە تەمەنی یانەکان درێژەکا و وایان لێکا کە ڕووبەڕووی قەیران نەبنەوە. وەکو هاندەرەکە کاریگەری نییە، وەکو هاندەران تەنها تەشجیعێکن بۆ تیپەکە. ڕاستە لە ڕووی داراییەوە بەڵام گرنگتر لەوە دارایی تیپەکە. بێگومان بەشێکە هاندەرانی ناو یاریگا سەرچاوەیەکی دارایین بۆ یانەکانیان، بەڵام یەکێکن لە سەرچاوە ئاساییەکان، بەڵام پەخشی تەلەفیزیۆنی سەرچاوە سەرەکیە گەورەکەیە. ئەوە لە هەمووی گرنگترە. ئێستا بۆ نمونە لە ئیتاڵیا جاری وایە کە یارییەکی دێربی میلانۆ زۆر زۆر قەرەباڵخە بێ ئەڵێ ئەمە ڕیکۆردی شکان 5 ملیۆن یۆرۆ بۆ بۆ یانەکە لەم یاریە بەڵام سەیر دەکەیت بگوتم پەخشی تەلەڤیزیۆنی سەرەکی لە کۆتایی ساڵەکە ئەڵێ سە ئەو یانێک 100 ملیۆن یۆرۆی وەرگرتووە یان زیاتری وەرگرتووە زۆرجار ئەو پارەی کە لە پەخشی تەلەڤیزیۆنی لە چامپیۆنزلیگ وەریەگرسێکی لە نازناوەکە زیاترە لەبەرەوە وەکوتم پەخشی تەلەفیزیۆنی زۆر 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 گرنگە ئێستا ئەڵمانیا سەرەکی ئەو هەنگاوە گەورەینە هەموو ڕیکۆردەکانی شکان بۆی کە زۆرترین بینەری هەبووە ئێستا ئیسپانیا ئەوێ لالیگا دەست پێ بکاتەوە هەموو ڕۆژە یاری بێ بۆی کە خەڵک زۆرترین بینەری هەبێ پرێمەرلیگ ئەوێ دەست پێ بکاتەوە هەموو شەمە و یەکشەمە سێشەمە و چوارشەمەیەک یاری بێ هەفتەی دوو یاری بکات بۆی کە بینەری پێم وابێ کۆمپانیا تەلەفیزۆنەکان جوانی پەخشی یارەکانەکەن هیچ کێشەیەکیان نییە لە غیابی هاندەر بەس گرنگ ئەوەیە بۆیان یاریەکان بەڕێوە بچێت تاوەی حمولەکەی خۆیان بەن بە تیپەکان. ئێستە بۆ نمونە خەڵک لای خۆمان چکم کەناڵەکان بە بێ بەر پارەیەکی زۆر کەم پەخشی تەلەفیزۆنی بۆ ئەکات لای ئاساییە بەڵام هاندەرێک ئەگەر لە ناو ئینگلتەرایە ئەگەر لە ناو ئینگلتەرا بیەوێ یەک وەرزی پرێمەرلیگ بە بەردەوامی هەموو کەناڵەکانی هەبێت کە یاریەکان ببینێ پێویستی بە 900 پاوەنە یعنی 1100 200 دۆلار پێویستە بۆ هەموو ساڵەکە هەموو یاریەکان ببینێ لای خۆمان بە 50 بە 30000 بە 50000 خولی ئیسپانی و ئیتالی و ئەڵمانی و هەموو خولەکانی دنیا بینی بەس لەوێ تقریبا لە ناو ئینگلتەرا پێویستی بە 1000 شتە یۆرۆیە بۆی کە هەموو یاریەکان ببینێ کاتێک کە من پارەکەم ماوە بۆ نمونە لە ئینگلتەرا پارەم ماوە بە سکای پرێمەرلیگ ببینم کە یاریەکەم بۆ پەخش ناکا ئەبێ ئەو ئینا قەرەبوو یان بوونمە مانگانە پارەکە ڕوە ئەم مانگە کە من زانیم خولی ئینگلیزی نییە ئینەکەم ئەوەستێنم subscribe ەکانی ئەوی کە ئیشتراکەکەم ئەوەستێنم ئیتر تۆ ئەو ئەو ملیۆنان کەسە کە ئیشتراک لەگەڵ سکای ئەوەستێنێ ئێ سکایش ئیشتراک لەگەڵ خولی ئینگلیزی ئەوەستێنێ خولی ئینگلیزی پارەکەی ناتوانێ با بە یانەکان یانی سەیرەکەی هەمووی دوایی ئەگەڕێتەوە بۆ یانەکان بەڵام یانەکە ئەبێ موچەی یاریزانەکەی با یعنی کە کاتێک زەرەرەکە ئەڕوا ئەڕوا یەک بە یەک ئەڕوا ئەڕوا لە کوێ زەرەرەکە ئەوەستێ لە ناو یانەکانە یاریزانەکان داوای موچەکەن یانەکان لەوێ زەرەرەکەن. زۆر باشە چێنەر ئەمە یانی گەشتینەوە واقعی کە بەڵێ وایە لایەنی دارای بارودۆخی ئابووری بارودۆخی دارایی یانەکان هۆکارێکی گرنگە بۆی کە بەردەوام بیرێ و ئەگەر بە کۆی گشتی بڵێم کە دیشام ئەڵێ هەڵەن لەوەی کە تۆپی پێیان بەردەوامی پێیا و ئێمە ڕاستین کە سەرۆکی ئیتیحادەکەمان بڕیارێکی بوێرانەی یا بە کۆتایهێنان بە خولەکە. عەفوم بکەی بەس یەک قسە. لە خولی فەڕەنسی زیانەکان نزیکەی 100 ملیۆن یۆرۆیە، لە پرێمەرلیگ زیانەکان یەک ملیار پاوەنە، یەعنی زیاتر لە دوانزە جار سیانزە جار ئەونەی خولی فەڕەنسیە، زیانەکانی خولی فەڕەنسی زۆر زۆر زیاترە. لە ئیتاڵیا. خۆ گوێی لێمان نیە کەوابێ توانین بڵێین سەری یای لەبەر. لە ئیتاڵیا تۆپی پێ چوارەم شتی چوارەم سەرچاوەی داهاتی حکوومەتە. یعنی نازانم یەکەم و دووەم و سێم وتە ئەو گەشتیاری و کارگەکان چوارەمیان تۆپی پێیە تۆ ناتوانانی ئەم داهاتە گەورەی حکوومەت بوەستێنی بۆ نمونە بەڵام لە فەڕەنسایە ئەو نییە وەکو ئینگلتەرا ئیتالیا ئیسپانیا ئەڵمانیاش. زۆر باش بچمە سەر دەستپێکردنەوەی ڕاهێنانەکان لە خولەکان ئێستا گەشتونەتە واقعی ڕاهێنانە بە کۆمەڵەکان ڕۆژی چوارشەمە ئینگلتەرا ڕاهێنانی بە کۆمەڵی تەواوەتی دەستی پێکردەوانێ لە ئیتالیا دەستی پێکردێتەوە لە ئیسپانیا دەستی پێکردوێتوانێ و تەنانەت ئیسپانیاش وادەی دەستپێکردنەوەی یارەکانی تا ڕادەیەکی زۆر دیاری کردووە ئەگەر بەڵێ بەڵام ئەگەر فەحسەکانی تر هەروا بەو شێوە بەردەوام بێ مەگەر تەگەرەیەکی وا بێت. لە نزیکەی 1000 فەحس 800 900 فەحس پێنج کەس ئەویش ئەڵێ یا ستافە یان لەوانەیە یاریزان بێ شەرت نییە هەمووی یاریزان دیاریان نەکردووە. دیاریان زۆر باشە ئێستا بە کۆی گشتی ئەتوانین بڵێین ئەم دەستپێکردنەوەی ڕاهێنان و دەستپێکردنەوەی خولەکان تا چەند لە بەرژەوەندی یاریزانانە بە تایبەت چێنەر کە لە وەرزی داهاتوو یۆرۆ بەڕێوە دەچێ بە دوایە یانی پێشەوەی یۆرۆی ئەوروپا بەڕێوە بچێ لەگەڵ کوپا ئەمریکا دەستپێکردنەوەی وەرزی نوێی خولەکانە بێ دواتر وەستانێکە و وەستانێکی ئاساییە و مۆندیال ئەنجامەیرێ بارودۆخی جامی کیشوەرەکان کە هەر بڕیار وایە لە ساڵی 2021 وەکو تەوقیتی خۆی. جامی کیشوەرەکان نەماوە. لابرا. لابرا هین هین ئەکرێ جامی جیهانی یانەکان لە جێگەی. بڕیار ئەو ئەو ئەو. کیشوەری هەڵبژاردەکان ئەڵێم. هەڵبژاردەکان نەما بە ڕەسمی فیفا لای برد جامی جیهانی. یانەکان ئەمەی کە ئینا مانگی دوانزە لە خلەکە پاڵەوانی ئەوروپا و پاڵەوانی ئەمریکا بەنیاز بوو بە 24 یانە جامی جیهانی یانەکان دروست بکەن بەڵام ئەوە بۆی ئەمەوە هەر ئەو فکرێش لا ئەبرێت. زۆر باشە پاڵەوانێتی نەیشن لیگیش کە لە مانگی نۆ بڕیار وایە بەڕێوە بچێ یەعنی کۆمەڵێ جەنجاڵی دروستە دروستە بێ ڕاستە لەسەر یاریزانەکان ئایا ئەم بارودۆخە پێت وایە تەعامولی لەگەڵا ئەکرێ یاخود پلان لە سوودی یاری لە تا چەند زیان بە یاریزانەکان ئەگەینێ بە تایبەتی یاریزانانی سەر تەمەن سەرکەوتووەکان؟ خۆی یاریزان ئیشی ئەوەیە یاری بکا کە لە ماڵەوە دانیشێ ئەوە خراپە واتە ئیشی ئەو یاریگایە مۆرینۆ ئەمڕۆ لە دوانەکە ئەڵێ بیری بۆنی چیمەنی یاریگاکەمە کرد یانی پێویستم بەوە بوو وەلحاڵ ئەوان بێنەوە یاریگا ئەوە ئەوە هەنگاوی یەکەمە ئەوە زۆر گرنگە بەڵام هاندەر دائیمەن پەلەیەتی ئەوێ بزانێ بۆ نمونە ساڵێکی کە چیە بێ ئەوێ بزانێت تۆپی ئاڵتونی بۆ چیە بێ یانی ئەم شتانە هاندەر دائیمەن ئەوێ بزانێ بەڵام هەموو ئەم تۆپی پێ و ئەم بەرنامانەی کە چەندین ساڵی ویستۆتە ئاوا ڕێک خراوە کە تۆ شتێکی وایە تێکەچێ ئاساییە یعنی وردە وردە کاتی بێت تا ڕێکە بێتەوە بەپێی حسابات سێ ساڵی ئەوێت تا ئەم کێشەیە ڕێکەخرێتەوە تا ئەم دوو سێ مانگە دواکەوتنە ڕێکەخرێتەوە واتە بۆ نمونە ینی هەنگاوی یەکەم ئەوە بودانرا ئەبێت تا یەکی هەشت خولەکان کۆتایی بێ باشە پرێمەرلیگ تا یەکی هەشت ئەوە هەنگاوی یەکەم خولەکان کۆتایی بێ لە حوتی هەشت چامپیۆنزلیگ دەست پێ بکات تا یەکی نۆ چامپیۆنزلیگ کۆتایی بێ. ئەمە ئەم وەرزە لە بری ئەوەی یەکی شەش وەرزەکە تەواو بێ یەکی نۆ تەواو یانی سێ مانگ ئێمە لە دواوەی لەوەیە کە یەکی نۆ تەواو بێ ئەگەری هەیە لە سێ هەفتەیەک پشوو بە یاریزانەکان پشووی زستانەی لێ پشووی هاوینەی لێ ئەو سێ هەفتەی مانگی نۆ یانی ئەزان بەس وەکو پشووی زستانەی پشووی زستانەی لێ تقریبا سێ هەفتەیەک یاریزانەکان پشوو وەرگن ئەکرێ مانگێک لەویا گواستنەوەی هاوینە هەبێت. یانی لە مانگی نۆیا گواستنەوەی هاوینە بێ دواتر لە یەکی دە و ئەوانە ئیتر وردە وردە خولەکان دەست پێکاتەوە ڕاستە تۆ گەر لە یەکی دە دەست پێ بکەیتەوە دوو مانگێک لە دواوەی سێ مانگێک لە دواوەی بەڵام ئیتر ئەوە شتێکە وردە وردە چارەسەر ئەکرێت بەس ئەوەی کە لێرە تەسحیە دراوە پێی خاڵێکی تر لەسەر ئەوەی کە تۆ پارە گرنگە زۆرترین پارە لە تۆپی پێیە لە کوایە لە یاری یانەکانایە واقع ئێستا وامان پێ ئەڵێ لە چامپیۆنز لیگایە لە خولە ناوخۆیەکانایە کەمترین پارە لە کوێیە لە یاری هەڵبژاردەکانایە بۆ یاری هەڵبژاردەکان خێرا لابرا ئەوەی کە گرنگە پارەکەی تایە ئەویان هێنایە پێشەوە بۆیە بە درێژایی 2020 لەوە چێ نەیشن لیگ کە مانگی 9 و دە و یانزە ئەو نەیشن لیگەش نەکرێت ئێستا هاندەرانی مێسی ئەڵێن کورە نەیشن لیگەوە هەرکەی پاڵان لێ بەڵام ئەوەش ناکرێ ئەو کاتە ئێمە هاوینی 2020 یعنی لەبری ئەوەی مانگی بۆ نمە کۆت پێنج تەواو بێ مانگی شەش تەواو بێ یان مانگی حەوت تەواو بێ ئەو کاتی تر ئەو هاوینە کورترە بێ بەڵام جامی ئەوروپا هەیە دوای ئۆڵمپیاد هەیە هاوینی 2022 ئێمە هیچمان نییە هیچ پاڵەوانتێکمان نییە. ئەخر ئەوە ویستم پرسیاری بۆ بکەم چەند. جامی جیهانی لە چەند دەمێکە باس لەوە کراوە کە جامی جیهانی ئەکرێ لە وەرزی زستانا لە وڵاتی ئەکرێ نییە دانراوە لە 24 ی یانزە بۆ 24 ی ئەمە تەوقیت ئەهێ ئەڵێم ئەبێ لەوێیا بکرێ دانراوە ئەی ئەم خولانە چۆن تەواو ئەکرێ؟ ئێ خولەکە وەکو پێم وتی ئێمە ئێستا سێ مانگ لە دواوەین، هاوینی 2021 جامی ئەوروپا ئەکرێت، لە بری ئەوەی بۆ نمونە دوو مانگ پشوو بێ لەوانەیە مانگ و ئێستا هیچ گرەنتیە نییە لەوەی کە بڵێی یەکی بۆ نمونە پانزەی شەشیش پاڵاونتی کوبا ئەمریکا و یۆرۆ بەڕێوە بچێت لە هاوینی داهاتوو. ڕاستە؟ خۆی پلان وابوو پانزەی شەشی ئەمساڵ بێ، بێگومان وایە، بێگومان تاخیر ئەبێ. تاخیر ئەبێ لەوەی تۆ لەم سەری بەڵام ئەگەر بێت و یاری هەڵبژاردەکان چۆن لە جەدۆلێک دابنرێت تۆزێک نزیک بکرێتەوە لە یەکتری جامی ناوخۆی ئەگەری هەیە بۆ نمە کەم بکرێتەوە یعنی مەجالێکی تیا هەیە تۆزێ بچووک بکرێتەوە. بە شێوەیەکی تر ئەگەر وابێ یعنی ئێستا من کە پرسیارەکەم کرد بیری ئەو حساباتەم نەبوو ئەگەر بکەوێتە زستانی 2022 ئەمە لە بەرژەوەندی ڕێکردنەوەی خولەکەی حساباتەکەی من حسابمە کرد بۆی پێش بکەوێ بەڵام خۆی بە عەکسەوە خۆی ئەو هاوینی 2000 خۆی ئەو هاوینی 2022 مان هەیە ئێمە ئەوە دەرفەتی ڕێکردن ئەوە دەرفەتی تۆ چیەکەیت خولەکە. 2022 23 و کاتە وای لێیە ئەیهێینتە پێشەوە وەرزەکە دۆ مانگی یانزە لێە لە بری دوو هەفتە چوار هەفتە مۆڵەتی بەیانەکان و جامی جیهانی بەڕێوەچێ. واتە وەکو وتم ساڵێک دوای جامی جیهانی ئیتر کۆتایی ئەو وەرزە شتەکان ڕێکەکرێتەوە. بەس یعنی یەک حسابی تر ئێمە وا ڕاهاتوین ناوەڕاستی هەشت خولەکانی ئەوروپا دەست پێ بکاتەوە. بەس ئەوەی ڕاهاتوین با ناوەڕاستی هەشت نەبێ ناوەڕاستی نۆ بێ. یعنی لەم لاوە درەنگتر تەواو بێ زووتر دەست پێکات درەنگتر دەست پێکاتەوە. تەنها هۆک یەکێ لە هۆکارەکان چیسە لە ئیسپانیا زۆر زۆر گەرمە وەکو تقریبا وەکو ئێرە وایە لە ئێستا بەدوا بۆیە یاریەکانی لالیگا زوو نییە هەمووی درەنگە بێ هەمووی سەعات نۆی شەو دەی شەو نۆی شەو ئاوای لێت بەڵام پرێمەرلیگ ئەو کێشەی نابێت لە هاوینیش یاری بکە یعنی ئەو ئەو وردەکاریانە بەپێی کەشوهەوای وڵاتەکەی. بەپێی کەشوهەوای وڵات لە ئیتالیاش زۆر گەرمە بێ ئەبێ یاریەکان درەنگ بێ لەبری ئەوەی زوو بێت. زۆر باشە بە کۆی گشتی چێنەر یانی پاش ئەم وەستانە و پاش ئەوەی چانسی دەستپێکردنەوەی خولەکانەیە تا چەند پێ دوایە یانەکان لە پێکانی ئامانجەکانیان بەردەوامیەن بە تایبەتی ئەمساڵ ئەتوانین بڵێن ڕکابەری خولە ناوخۆییەکان ئەوەی کە بوترێت یعنی لە ئیتالیا تا ڕادێک لە بینی لازیۆ و یۆڤانتۆسە کە پێشبینی ئەکرێ یوڤی ئەوە هەر بارودۆخەکە یانی ئەوەی کە ڕکابەری تیا مابێ لە خولە گەورەکانی ئەوروپایە ئیسپانیایە ئەو خولانەی تر بەو شێوە نابێ پێت وایە ئامانجی تیپەکان گۆڕانکاری بەسەرا بێ یعنی ئەم بارودۆخە وا بکا شتی چاوەڕوان نەکراو ڕووبا؟ بێگومان 100% شتی چاوەڕوان نەکراو ڕووئەیا بەڵام یانەی بەهێز ڕاهێنەری زیرەک پێویستەکە بۆ کاتی چاوەڕوان نەکراو پلانی هەبێت. بۆ نمونە تۆ سەیرەکەی یاریزانێک لە تیپی وایە لە خولەکی هەفتایە دوو یاریزانی کارتی سوور وەرەگرێ پلانێکی وا دانێ سەرەکی پێوەی دیار نییە ڕاهێنەری زیرەک لەویا دەرەکەوێ یعنی تۆ سەیرەکەی بۆ نمونە لە لا لیگا یا پرێمەرلیگ بەدوای یەکا ئەکرێت چامپیۆنز لیگی تیا نییە هیچ پشوویەکی تیا نییە دەی با بزانم ڕاهێنەرەکە چی تازەی پێیە ئەم سێ مانگە لە ماڵەوە بووی بزانم پلانی چی داناوە ئەگەری زۆر هەیە کاک محەممەد ئەگەری زۆر هەیە ئایدیا و فکرەی تازە ببینین لە تۆپی پێیا. ئەگەری زۆر هەیە فەیلەسوفەکان لە ژوورەوە دابنیشن و ڕاهێنەرەکان شتی تازە بێنن. ئەمەشیان کرد بە فەلسەفە. ئەمڕۆ کە بینیم تەبعەن من پێشتر گرێکم لێیا لێرە بۆی کە ماسکمە بەس گرێکم لێیا بۆی زۆر شل بوو. بەس ئەوەی ئەوەی گواردیۆلاشم پێشتر بینی بوو خەڵکێ. شلی شلی بەڵام ئەمان کردیان بە فەلسەفە. ئەڵێن گواردیۆلا فەلسەفەیەکی داوە. بەڵام مەبەستم یانی هەر شتێک ئەگەری هەیە شتی تازە ببینین یانی ڕاهێنەرەکان لە ماڵەوە ئێستا بۆ نمونە ڕاهێنەری بەرشەلۆنە پێیان وت کیکی سیتیان وت وتیان وەرە بە بە ڕاهێنەری بەرشەلۆنە و هیچ کاتێکی نەبوو ئامادەکاری بکە حەق ئەوەیە ئەم ماوە زۆرە لە ماڵەوە بووە سەیارەکانی کردو ئەکرێ ئەکرێ جیاواز بێ بۆ نمونە زێدان جاری یەکەم زۆر باش بوو ئەم ماوەیە لە ماڵەوە بوو ئەکرێ بزانێ بەراوردی ڕیالی ئێستا و ڕیالی پێشووتری کردبێ بۆ نییە ئەمانە هەمووی. بە تایبەتی هەنێ تیپیش تێنەر یاریزانی پێکراویان بۆ گەڕاوەتەوە یانی. تۆتنهام یاریزانی نەمابوو لە هێڵی پێشەوە کەسی نەمابوو ئێستا بەس هاری کەین پێکانی ئەوانی تر هەموویان ئامادە. ئەویش ڕاهێنانی کردووە بەڵام ئیتر ئەوەی 100% ئامادەی یاری. لەبەرئەوە ڕاهێنەری زیرەک تیپی ئامادە بێ خۆی ئامادە کات دووەمیان هەموو هەر شتێک ببێ لە ئێستایا وەکو تۆ وتت بۆ نمونە لیڤەرپوڵ ئەگەری هەیە هەر یەکەم هەفتە کە تاکو بڵاویشم کردەوە گەر بۆ منە مانسیتی بە ئارسیناڵ بدۆڕێ چوارشەمەکەی حەڤەی شەش دوایی بیستی مانگ لیڤەرپوڵ ئیڤەرتن بەرێتەوە نازناوەکە بەدەستێنێ ئەوە کێشەیەکی ئەوتۆ دروست ناکە بەڵام ئەگەر بێت و چامپیۆنز لیگ ڕاهێنەرێکی تر بردیەوە نابێ بڵێ وەڵایی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە بردیەوە نا پلانی هەبوو شتی هەبوو ئاسان نییە واتە تۆ نابێ ئەوە بکرێ بە بیانوو بەڵکو ئەوە فرسەتێکی باشە بۆی کە ڕاهێنەرێک کارێکی جیاواز بکا. زۆر باشە چێنەر گیان بۆ پاڵەوانێتی کاتمان زۆر ماوە یان؟ چەند خولەکێکمان ماوە زۆر زۆرمان نەماوە وەکوین بەس ئەتوانین بڵێن ئەم وەزعیەتە کاریگەری لەگەڵ تیپە گەورەکان و بچووکەکان یانی ئەوەی کە تۆ باسی کرد ڕاهێنەری زیرەک ڕۆڵی هەبێ بەسەر تیپەکانەوە یاخود هەموو فرقەیەک فەترەی ئەعداد و کاتی ئامادەکاری کردنی شتی جیاواز یانی تۆ ئێستا من مەبەستی ئەم پرسیارەم لەوەیە کە ئێمە دوور تا نزیک ڕاهێنانەکان ئەبینین بەڵام ڕەنگە کەسێکی ترمان زیاتر بە دوایەوەیا بچێ کە ئەم تیپە چەند بەشە ڕاهێنانەکە ئەم تیپە کەی دەستی پێ کردوێتەوانێ لە بەینی یانە بچووک و گەورەکانە ئەم کاریگەریانە یاخود ئەم جیاوازیانە بینرێ؟ خۆی لە لە ئەڵمانیا هەرێم هەرێمە، لە زۆربەی وڵاتانی ئەوروپا هەرێم هەرێمە، بڕیارەکان جیاوازە. لە بۆ نمونە لە ئیتالیا لە زۆر هەرێم کە کە زۆر زۆر خراپ بوو سەیرت دەکرد تیپەکان درەنگتر دەستیان بە مەشق کردەوە لە ئەڵمانیاش بەڵام کە دەستی پێکردەوە. ئەو شتانە کە بەشتەکە بوو بە عام کە چووە دەنگانەوە ئەوانە نابێتە کێشە، بەڵام لە ڕووی داراییەوە لەوانەوە لەوە ئەچێ کاریگەری هەبێت بۆ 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 جیاوازی بینی یانە گەورە بچکۆلەکان یان لە ڕووی بارودۆخی دەروونیەوە لە زۆر شتەوە کاریگەری هەبێت لەسەر یانە گەورە بچووکەکان جیاوازەکە کەم بکاتەوە ئەمان ئەگەری هەیە بەڵام بۆ نمونە لە ئینگلتەرا داوا ئەو یانانەی کە لە خوارەوەی ڕیزبەندین ئەڵێ ئێمە پێویستمان بە پشتگیری هاندەران بوو کە پشتگیریمان بکەن بەڵام ئەڵێ بەڵام ئێستا ئەومان نەماوە یعنی ئەکرێ یانەکان بە دوای بیانوش ئاگڕێن بەڵام لە کۆتاییە ئەوانە نابێتە ڕێگر عادەتەن بە دەنگدان شتەکان ڕایەکرێت نابێتە ڕێگرێکی وا. زۆر باشە ئەتوانم بڵێم یعنی زۆربەی شتەکانی ئەم بارودۆخانەمان باس کرد بەڵام ئەوەی کە باسێکی گرنگ لێرەوە یەتەوە ئاراوە خۆ بە خاڵێکیش ئاماژەو پێ یانی پێشبینیەکەی پیشان نا بۆ مێرکاتۆ. بەڵام من لە نێو مێرکاتۆ پرسیارێکی ترەکەم بەوەی کە زۆر کەس لێدوان لەسەرەوایە نرخی یاریزان گۆڕانکاری بەسەر بێ ئێستا حاڵی حازر پاریس سەنجێرمان و ئینتەر میلان لە گفتوگۆی کۆتایهێنانن بە گرێبەستەکەی ئیکاردی کە باس لەوە کرێ لە ڕۆژی شەممە و یەکشەممە گرێبەستەکە کۆتای پێ بێنرێ لەبەر ئێمە ڕێکەوتنی نێوانیانە. پێشتر ڕێکەوتون لەسەروی بە 70 ملیۆن کۆتایی بێ ئێستا پاریس داواکە داشکێنرێ بۆ 60 تا چەند یعنی تۆ لەو بڕوای گۆڕانکاری لە گرێبەست یاریزانانە ڕووبا لە کاتێکە پەخشکردنی یاریەکان ڕەنگە زۆر ئەو توێک لە داهاتی یانەکان کەم نەکاتەوە. خۆی ڕاستە بەڵام داهاتی یانەکان بەم وەستان و چونکە تۆ خولەکە وەستاوە ئەم ماوەیە بەڵام یانەکان مووچەی و ستاف و ئینەکانیان ناوە بەردەوامیان پێ بەردەوام یاوێ ڕاستە یاریزانەکان مووچەیان کەم بۆتەوە هەندی یاریزانیش ڕەتی کردو مووچەکەی کەم بکرێتەوە بەڵام ئەمە کاریگەری هەیە بەس کاتێک تۆ یانەیەک داوا لە یاریزانەکانێکا مووچەی کەم بکرێتەوە لەو لاوە 150 ملیۆن 100 ملیۆن با بە یاریزانێک ئەمە ناباڵعینی نابەرامبەری دروستەکە بەڵام ئەوە یەکەم هەنگاوە کە بینیمان کە یاریزان یانەکان بۆ نمونە ڕێش کەوتون لەسەر نرخی ئیکاردی بە 70 ملیۆن سێکە ئینتەر بە 60 ڕازیە بێ ئەزانێ شەستەکەی ئێستا هەفتاکەی سەردەمی پێش کۆرۆنا یا من گوێم لە لێدوانی بەڕێوبەری هەندێ یاریزان بوو باسی لەوە کرد کە یانەکان زۆر بیر لە ئاڵوگۆڕی یاریزانەکەن یعنی بیر لە واکەنەوە کە ئاڵوگۆڕ بە یاریزانەکان بکەن زۆر باز لە بەرشەلۆنە ئەکرێ یۆڤانتۆس کانسیلۆ، سیمیدۆ، پیانیچ، ئارسەر. شێوازی گرێبەست گۆڕانکاری بەسەرا. زۆر زۆر گۆڕانکاری بەسەرایەت باس لەوە کرد کە بەرشەلۆنە بۆ نموونە ئێستا ئینتەر ئەڵێ نرخی شکاندنی بۆندی لاوتارۆ 111 ملیۆن یۆرۆیە. لە یەکی حەوت بۆ پانزەی حەوتیش ئەبێ پارەکە بێت. ئەگەر بتەوێ بیشکێنی بەبێ هیچ مناقەشەیە پارەکە دانیت و لاوتارۆ ئەبەیت بەبێ هیچ شتێک بەڵام ئایا ئەو بەرشەلۆنە ئەو پارەی لەو کاتەیا نییە بۆیە بە ناچاری ئەبێ گفتوگۆ لەگەڵ ئینتەرا بکا دوو یاریزانی باتێ چەنی باتێ بڵێ 50 ملیۆن یا 60 ملیۆن تێمێ لە ماوەی دوو ساڵ سێکی بینەکان جیاوازی بەسەرایە دومیان زۆربەی زۆری یانەکان پلانێکی یعنی چۆڵی تۆزێ بێدەنگن بێدەنگن لە گواستنەوەی یاریزانانە بەرشەلۆنە نەبێ یعنی ئەوم زۆر لا سەیرە بەرشەلۆنە لە هەموویان زیاتر هەواڵی لەسرە لە هەموویان زیاتر ئەڵێ یاریزانە هێنم یاریزانە فرۆشم بەڵام شتەکان هەر زیاتر ئەم هەموو یاریزانە چی دەکات تۆ کۆتینۆ هێنا یەتەوە گریزمان هەیە نەیمار هێنی لاوتارۆ هێنی نازانم بەرشەلۆنە زۆر زۆر active دیارە ئیتر نازانم لە ئاخیرا چیە بێت. واتە ئەو پێشبینیەش واقعیە کە باس لەوە کرێ مێرکاتۆیەکی سست لە هاوینی داهاتوو یاخود لە گواستنەوەی هاوینە لە گواستنەوەی هاوینەیە ئەکرێت گۆڕانکاری ببینین بەڵام نرخی یاریزان لە 100 ملیۆن ئەوانە تێناپەڕ ناچێت تێپەڕێ زۆر زەحمەتە. یانی ئەو پێشبینیەی کە مۆرینۆش پێشتر هەر کردوێتی هەمان پێشبینیە بۆی کە واقعی تۆپی پێ گۆڕانکاریی بەسەرایە بە تایبەتی کە ڕۆمەنیگەش پێشتر باسی لێوە کرد کە ئەمە لە سوودی ئەو یانانەیە کە پشتیان بە تۆپی پێ بەستووە پشتیان بە سەرمایەدار نەبەستووە لە بەڕێوەبردنیان. ئەکرێ بڵێین تۆپی پێ ئەگەڕێتەوە بۆ ناگەڕێتەوە بەڵام هەنگاوەنێ چەند هەنگاوێک ئەچێتە دواوە بۆ ئەوانەی کە نەیان بینیوە لەوانەیە بڵێم نزیک بێتەوە لەوەی پێش 2000 تۆپی پێ یعنی هینتر بوو ها ئەو ئەو بۆندە گەورانە نەبوو ئەو شتانە نەبوو بۆندی گران هەبوو بۆ نمونە 20 ملیۆن و ئەوانە هەبوو بەڵام نەچوو بۆ 100 و 200 ئەوانە ئەم هەنگاوە گەورانە زۆر. بۆ نمونە گواستنەوەکەی زیدان بۆ ڕیاڵ مەدرید من بیرمە یعنی سەجەیەکی دروست کردبوو کە 65 ملیۆن دۆلاریش بوو بەس زەجەیەکی وا گەورە دروست بوو بوو یعنی لە هەموو شوێنێ هەر باس باسی ئەوە بوو یعنی یەکێ بوو لە هەرە ڕووداوەکان کە لە زۆر شت بە گرنگتر باسەکرا. من بیرمێ دایمەن باسی دهینیان کرد دینڵسن هەبووی بەڕازیلەکە ئەمە زۆر مهمە 90 ملیۆنی پێدراوە یعنی بۆ من ئەو کاتانە بەڵام لە دوای لە دوای 2000 و بڵێم چی دەو ئەوانەوە پارەکان تەبعەن هەمووی بۆ ئەگەرێتەوە بۆ پەخشی تەلەفیزیۆنی و ڕیکلام ئەوانە زۆر زۆر بوو یانەکان چەنێ بینەری یاریەکان چەنێ دەوڵەمەنە بن یعنی وەکو لە سەرەتا وتم ئەگەر ئەگەر بۆ نە 10 ملیۆنی دەستکەوێ 11 ملیۆن سەرفەکە لە کڕینی یاریزان بەردەوام ئەم ئەمە ئەچێتەوە بازاڕەکە و نرخی یاریزان بەرزەبێتەوە. بەڵێ سوپاسی ئامادەبوونی چەلال عەبدولقادر ئەکەم کە تەفاسیلێکی باشیان هەیە لەسەر ئەم وەستانەی کە لە ماوەی ڕابردوو تۆپی پێ تیا چەقی بەستبوو بۆی گەشبینیش بین لە داتووە چێژێکی گەورە بینەوە لە تۆپی پێ. ئیشەڵا ئەم جارە هاتین و باسی یاریەکەین چونکە وتت یاریە گەڕێتەوە و باسی وردەکاری هەندێ پشتیوان شتێک. بەخوا ئیشاڵا لە هەفتەکانی داهاتووتر بەتایبەتی لە مانگی شەش پاش دەستپێکردنەوەی یاریەکان کە زۆربەی وڵاتان لە ناوەڕاستی مانگی شەشەوە ئەگەری دەستپێکردنەوەی یاریەکان هەیە، گەرچی ئەکرا لە ئێستایا سەرقاڵی باسی پاڵەوانێتی یۆرۆ و کوبا ئەمریکا بین، بەڵام تازە بارودۆخەکە بەو شێوە بوو. سوپاس دەکەم کاکە چێرەر کە لەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی. سوپاس بۆ هاوکارانی ئەزیزم. ئازیزانم بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگام پێشکەش کردن، تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم هەر شاد بن.